چوار حزبی ترکمان داوا دەکەن پارێزگاری کرکوک بە وەکالەت لە پۆستەکەی لابدرێت. 22 کەسایەتی سیاسی لە چوار پارتی ترکمانیدا مانەوەی ڕاکان سەعید لە پۆستەکەی بە مەترسی دەزان و داوایان لە مستەفا کازمی سەرۆک وەزیرانی عراق کردووە کرکوکیش بخاتە نێو لیستی ئەو 12 پارێزگایی کە دەیەوێت پارێزگارەکانیان بگۆڕێت. يجب أن يكون المحافظ أصلي وليس نائبا. دەبێت پارێزگار خودی خۆی بێت نەک جێگرەکەی. بۆیە هەموو ڕێکارە یاسایی دەرچووەکانی ڕاکان سەعید جبوری جەگری پارێزگار بە نایاساییدا دەنرێت و سەرپێچێکی ڕوونی ڕێنمایەکانی پەرلەمانی عێراق. هەروەها نەیتوانی ئیدارەی دۆسیەی کەرکووک بدات بە شێوەیەکی گونجاو. صدرت من مجلس النواب على عدم تمكنه من إدارة ملف كركوك وإدارة محافظة كركوك بشكل صحيح. بەڕێوەبردنی ئیدارەی کەرکووک بە هاوبەشی لە نێوان سێ کاس لە پێکهاتە سەرەکیەکانی کەرکووک وەکو پێشنیاز بە کازمی دراوە تا ئەو کاتەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ئەنجام دەدرێت و پارێزگارێک دیاری دەکرێت. شانەیەک دروست بکرێ بۆ بەڕێوەبردنی ئیدارەی پارێزگاکە بە شێوەیەک بێ کە هیچ لایەنێک گلەیی نەبێ. داواکارین ئەم خواستەی ئێمە بە شێوەیەکی یەکسان جێبەجێ بکرێ و داواکاریەکانمان بە هەندوەر بگیرێ. کورد کە لەوەتەی دانانی ڕاکان سەعید وەکو پارێزگار بە وەکالە دژی وەستاوەتە و هەولی گۆڕینیان داوە پێشوازی لە داواکەی ترکمانەکان دەکەن. ڕاکان جوبوری بە وەکالەت پارێزگاری کەرکووکە، پارێزگاری کەرکووک نییە. داواکردنی کورد بۆ پۆستی پارێزگاری کەرکووک دوو هۆکارە: یەک استحقاقی نەتەوەی کوردیە، دوو هۆکاری فەساد کە بەربڵاو بووە لە ناو دامەزگەکانی دەوڵەت و کەموکوڕی لە ئیداری کەرکووکە هەیە بۆتە هۆکاری ئیزعاجکردنی هاوڵاتیانی کەرکووک. پارێزگاری کەرکووک بە وەکالەت هیچ فەرمانێکی دەست بەکاربوونی وەکو پارێزگار نییە کەچی سەرۆکی لێژنەی ئەمنی و لێژنەی دابەشکردنەوەی پۆستە ئیدارەکانە و لە نووسراوەکانیشدا سفەتی پارێزگار بەکاردەهێنێت. نایەکسانی لە دامەزرانی پێکهاتەکان لە دام و دەزگاکان و گەیاندنی پرۆژه بە گەڕەکێک و فەرامۆشکردنی چەنگەڕەکێکی دیکە و گۆڕینی بەرپرسی یەکەی ئیدارەکان و درخستنەوەی کورد و ترکمان لە دام و دەزگاکان کۆمەڵێ بابەتن کە وەکو بەڵگا لەسەر ڕاکان سەعید کۆکراونەتەوە لە تۆی چەند کاغەزێک ئاراستەی بەغدا کراوە تاوەکو لە پۆستەکەی دوور بخرێتەوە. ئەگەر ئەم هەنگاوە سەر بگرێت کورد بۆ ئەو پۆستە بەربژێری دەبێت و ترکمانەکانیش لە ئێستاوە داوای دەکەن و خۆیان بۆ ئامادە کردووە. هیوا حوسامەدی ڕووداو، کەرکووک.